ئەکەوێتە سەر شەخسیەتی ئینسانەکە. خۆی تەکنەلۆجیا بە عام شتێکی زۆر باشە، کۆمەڵێک شتی باشی هەیە و لایەنی خراپیشی هەیە، بەڵام لە کوردستانی ئێمە بە بۆنەی ئەوەی شتەکە تازەیە، تازە هاتۆتە ناو کوردەوە، ئەم شتانە زیاتر بە غەڵەت بەکارێنرێت لەلایەن کۆمەڵێک کەسەوە کە تەندروست بەخێو نەکراون، یانی ڕەوشتیان تەندروست نییە. زۆر تازە نییە، تازەبوونەکە بۆ ئێمە تازەیە، ئێمە ئێستا کە ئەڵێین تازەیە، کەسێک نییە کە بتوانێت ئەو کەسەی بچێتە سەر ئەنتەرنێتەکە وا نەسیحەتی کا، وا فێری بکات کە بزانێت چۆن بەکاریەنێ، بۆچی بەکاریەنێ، سەبەبی بەکارهێنانەکەی چییە. هەندێک کەس بۆ کات بەسەربردنە، هەندێک کەس بەکاریەنێ بۆ شتی خراپە، هەندێک کەسیش ئیسفادەیان لێکردووە. لێرە تازەییەکە ئەوەیە کە کەس نییە تەندروست ناتوانن بەکاری بێنن. کۆمەڵێک کەس تەندروست بەکاریەنێ، کۆمەڵێک کەس ناتوانێت تەندروست بەکاری بێنێ بە بۆنەی ئەوەی فێر نەکراوە. کو بەکارهێنان ئەگەر ئیشێکی زەرورم پێی نەبێ بەکاری نایەنم موبایلیش و ئەنتەرنێتیش. ڕاستە ئەوە ئەو بڵێین ئەمە من بۆیە گەڕێنمەوە بۆ کۆمەڵگا بەداخەوە بۆی ئەو پێشکەوتن و ئەو باشبوونی باری دارایی لە ناو هەموو ماڵێکا کۆمپیوتەر و ئەنتەرنێت لە ژوورێکا و ئازادیەکی تەواوی داوە بە مناڵ کە بەداخەوە ئەیبینی 16 ساڵیشی تەواو نەکردووە پێگەی تۆڕی کۆمەڵایەتی خۆی هەیە چ فەیسبوک چ هەر پێگەیەکی کە بە هەمان بە شێوەی خراپ و ناشیاو و بە ناوی دوور لە ناوی خۆی بەکاریێنی ئەمەی بۆتە ڕووداو و کێشەیەکی گەورە. ناتوانم بە شێوەیەکی بڵێم باری دەروونی بەس ئەگەڕێتەوە بۆ باری دەروونی ئەو کەسایەتیە یانی وەکوو نەخۆشیەک وایە بۆ حەزێکی خۆی لەو بوارەیە بەکاری بەس کە زۆر هەڵەیە ئەویش حەزەکەیە حەزەکەیە ناتوانێت چی لە ئێمە وەکو کۆمەڵگای کوردەواری و هەم وەکو ئیسلام ناتوانین پەنا بەرین لە حەرام لە چوار لەو لە ڕێگای ئەو پشتی ئەو کۆمپیوتەرەوە کە کەسان نایناسن حەزێکی خۆی لەویا بەکارێنێ. خەڵاتەکە بۆ کێیە؟ بۆ ئەو کەسەیە کە بەکارێنێت، چونکە ئەنتەرنێت زۆرینەی عالەم ئەوەی سوودمەندە لێی لە ئەنتەرنێتەوە، کارئاسانیی گەورەیە ئەنتەرنێت بەکارێنێ، بەس کەسەکە خۆی لەویا دەورەبینێت ئایا بۆ چ مەبەستێکی باش بەکاری بێ یان خەڵات. یان ئەو کەسەی کە لەگەڵیا ئەدوێت لەگەڵیا بزانێت لەگەڵ کێیا ئەدوێ و بۆ چ مەبەستێ لەگەڵیا ئەدوێت ئیتر خۆی لەویا دەر ئەکەوێت ئایا مەرامی باش بێ یان خراپ بێت ئیتر لەوە ڕێگاکەی خۆی دیاری ئەکا ئەگەر بە باشی بڕا حەتمەن تووشی غەڵەتیش نابێت و کەسیش دڵی لێ نایەشێت. بیستومە بەس زۆر لە ئاگادارن بەس بیستومە یان لە کەناڵەکان یان لە ڕۆژنامەکانەوە بینیومە من وەکو خۆم لەکەدارکردنی هەر قەومێ یان هەر کەسێک من بە شتێکی باشی نازانم هەرچیەکیش هەبێ لەگەڵ کەسێکا ڕاستەوخۆ دانیشتن لەگەڵیا باشترێکە لەوەی کە دەوروبەر و یان شتەکە زیاتر قەرەباڵخ بێ پێی. وەڵا ئینسانەکان خۆی کەوتوە هەرکەس بەدەست خۆیەتی بە خراپ بەکاری بێنێ یان نا ئینسانی کێشەیە نەفسیەتی وایە ئیتر بە هەڵە شتەکان بەکارێنێ لە زەرەری یەکێک ئەشکێتەوە زۆریش هەیە ئەوانە ئەو ئینسانەکە خۆی کەوتووە هەر ئەوەنە شعوریەتی هەیە کە یەکێکیان سیقەی بەیکیان هەیە چێ شتەکان یەکتری بڵاوەکەنەوە. ئەمە تەنها بە تەنها لای گەنجەکانیش نییە ئێستا گەورەکانیش تووشی وەڵایە بوون. زۆر جوان ڕاستەکەی گەورەکانیش بە گەنجی نەیان بینیوە ئیتر ئێستا کێ. خۆی عادەتەن لەم وڵاتە ئێمە هەموو شتێک زۆربەی زۆری بە خراپە بەکارێنن لایەنە چاکەکەی بەکار نایەنین زیاتر لایەنە خراپەکەی بەکارێنین ئیتر ئەوەش کەوتۆتەوە سەر خەڵکەکە خۆی بیستوتە تۆ توانی زیاتر یانی لە ناو کورددا لە ناو هەموو میلەتەکانی جیهانا ئەوە بەرباوە کە بڵێن ڕەسمی کوڕ یان ڕەسمی کچ بڵاو بێتەوە بەس دیسان خۆی دەست خۆی کەوتووە تۆ ڕەسمی یەکێ بڵاو کەیتەوە یەکێکیش ئەبێ ڕەسمی خۆت بڵاو کاتەوە تۆ لە دەرگای هەست ماڵێ بیت تەبعەن ئێنۆ لە دەرگاکەوە. ئەوە شتێکی زۆر ناشرینە شتێکی عەیبەیە شتێکی ینی مەنتیقی نییەوە بۆ ئینسانی کە تایە بێت ئەو بە ئیشە بکات شتێکی زۆر ناشرینە. زۆر جار مەسەلەن کوڕێک ئیستغلالی کچێک ئەکات و ئەوانە قسەی لەگەڵا ئەکا بە ئەنتەرنێت دوایی سوڕەکەشی بڵاو ئەکاتەوە یان کچێک بە پێچەوانەوە. وەڵای ئەوە شتێکی زۆر ناشرینە شتێکی زۆر عەیبەیە یانی ئەو زەلامە محاسەبەی بکرێت شتێکی خەڵەتە بەڕاستی. زۆر جار لە گەنجەکانیشەوە نییە گەورەکانیش تووشی ئەو حاڵەتە بوون. گەورەکانیشە بەڵێ گەورەکانیش ئەو ئیشە ناکەن بەڵێ. کارێکی باشی نازانم بە حوکمی ئەوەی ئەو شتانەی کە بۆ خزمەتی ئێمە دروست کراوە ئەبێ بە شێوەیەکی زۆر باش بەکاریان بێنین لەبەر ئەوە سوود بۆ سوود و هەشە بۆ زیانیشی هەیە بەڵام ئێمە هەوڵ بەین زیاتر سوودەکەی وەربگرین باشترە. ئێمە ئیجازە ئێمە لە کۆمپانیای تشیکنێتەوە وەکیلین وەکیلی ناو سلێمانی ناوشار لێوە ئیجازەمان ئەیەن و ئێمەش بە بەپێی ئەو فرۆشتنی کە ڕێگەمان پێدرێت بە ئیساقی هەوێ و بڵین ڕەسم و فۆڕمی باعی بەو شێوە توانین بیفرۆشین بە هاوڵاتیان. ئێوە ئێن بە هاوڵاتیان هیچ ڕێنمایەکتان نییە لەسەر ئەوەی کە بە خراپ بەکاری نێنن؟ تەنیا ئێمە ئەیفرۆشین و هیچی تر ئەو خۆی چۆن سەربەستە هەر چۆنی بەکاری بێنێ هیچ شتێکمان نییە ئێمە هەر ئەو ئەیفرۆشین و کابرای تر ئایا بۆ باش بەکارێنێ بۆ خراپ بەکارێنێ و خۆی ئازادە لەوە. ئەکرێ مەسەلەن تۆ وەکو ئەوەی کە خەتی ئەنتەرنێت ئەفرۆشیت ڕێنماییەک هەبێ مەسەلەن لە دوکانەکە با بڵین بەکارێنانی غەڵەت تا بتوانیت باشترێکە کەمتر بەکاری بێنیت؟ جوانە ئەوە ئەگەر هەبێ بەڵام من ناتوانم ڕێگە لە کەسێ بگرم ئەگەر بە هەر شێوەیەک بەکاری بێنێت. ڕاستە جوانە تا ئێستا شتی وامان نیە بەڵام ئەگەر بکرێ شتێکی باش. ئەنتەرنێت زیاتر ئەوەی ئەبینی ئەمڕۆ بۆ سایتە کۆمەڵایەتیەکان ئەکرێتەوە یانی زۆربەی گەنجی ئەمڕۆ سایتە کۆمەڵاتیەکان بەکارهێنێ بەڵام لەگەڵ ئەوەشدا کۆمەڵێک هەیە بۆ سوود وەرگرتن مەسەلەن لە ڕووی بەحسەوە لە ڕووی پێداویستی خوێندنەوە بۆ دانی لەو بوارانە بەکارهێن. بەڵێ ئەوەش هەیە تەبعەن هەنێک کەس هەیە هەنێک بۆ هەنێک کاری کە بەکارهێنن بە شێوەیەکی کە ئیسفادەی لێ ئەکەن یانی بۆ شێوەیەکی کە بەکاری ئەهێنن ئەوانەیش خۆ ناکرێت تۆ گشتاندنی بۆ بکەی دیارە ئەو ئەو کەسانە لە هەموو شوێنێک هەن یانی یانی بەڵێ خۆ تۆ ناکرێ. مۆبایلیش مەسەن زۆر جار شتێک. تەلەڤیزیۆن و تەلەڤیزیۆنی کە تۆ لە ماڵت داناوە سەتەلایتەکەت هەموویان ئەگەر بتەوێت تۆ لە ماڵی خۆتەوە بە شێوەیەکی غەڵەتیش بەکارێ نەک ئەوەی ئەنتەرنێتێک کە هەموو جیهان لەبەر دەستایە. بۆ نمونە ئێستا وای لێهاتووە کچێک سەوتی کوڕێک تەسجیل ئەکات و دوایی بڵاویشی ئەکاتەوە یان بە پێچەوانەوە کوڕەکە ئەو شتە ئەکات. بەڵێ کێشە زیاتر لە مۆبایلە ئەبینرێ ئەو کێشانە یانی لە ئەنتەرنێتا شتێکی وەها نییە یانی تا ئێستا نەبینراوە کێشەیەکی وا بچێتە دادگا یا کێشەیەکی وا ڕووبەڕووی خەڵک بێتەوە کە لە ڕێی ئەنتەرنێتەوە شتی کچێک تەسجیل کرابێت چونکە ئەنتەرنێت یانی بواری ئەوە نادا یانی زیاتر ئەو بوارە ناکاتەوە بۆ تۆ کە بتوانی شتەکان تەسجیل کەیت و مەسەلەن بە شێوەیەک بەکاری بهێنی. چونکە ڕەنگە شتەکە لە مۆبایلەوە ئاسان بێت، مسجێکە یان نامەیەکە یان مەسەلەن سەوت تەسجیلکردنێکە یا ڕەسمێکە بە دەستەوە وەکو بەڵگەیەک پیشانی پیشانی خەڵکی ئەدەی تۆ ئەڵێی بەڵگەیەکە بۆ تەهدیدکردنی کچێک یا بە شێوەیەک هینکردنی بەڵام لە ئەنتەرنێتا ئەوە نییە تۆ ناتوانی بەو شێوە فراوانی کە لە مەسەلەن لە یاهۆ مەسنجەرا هەیە تۆ توانیت. هەیە بەڵام من ئەتوانم ئیمێڵێک بە ناوی کچێکەوە دانێم یانی ئیمێڵەکە ئەونەش ئیمێڵەکان وای لێ هاتووە سیقە پێکراو نییە. بەڵام ئەو کەسانەی کە کامێرە بۆ یەکتری ئەکەنەوە دیارە لەسەر بنەمایەکی سیقە هەیە لە بەینیانە بۆیە کامێرە هەنا هەموو کەسێک کامێرە بۆ یەکتری ناکاتەوە. کوڕەکە ئەکەێتە دای سیقەی کچەکەوە یان کچەکە بە پێچەوانەوە ئەکەێتە دای سیقەی کوڕەکەوە؟ وایە بە تەئکید خۆ ئەوانەش هەیە ئەو حاڵەتانەش بەدی ئەکرێ بەڵام زۆر بە دەگمەن زۆر بە کەمی ئەو حاڵەتانە هەیە لە ئەنتەرنێتە وەک پێم وتی ئەنتەرنێت وەکو مۆبایل نیە چونکە مۆبایل زۆر بە سانایی ئەو شتانەی پێ ئەکرێ بەڵام لە ڕێی ئەنتەرنێتەوە تۆزێک گرانە ئەوانە. وەڵا ئارەزووی خۆیەتی. ئارەزوو خۆیەتی؟ بەڵێ. تۆ قەت مەسەلەن مۆبایلی یان ئەنتەرنێت بە خراپ بەکارێنیت؟ نا وەڵا مۆبایل هەر بە خراپ بەکاری ناهێنم. بۆچی بەکارێنی تۆ چیت پێ ئەکەی؟ ها؟ بە ئەنتەرنێتوانە چی ئەکەی؟ وەڵا ترسای لێم بە ئارەزووی خۆشت لێم. زۆر کەس هەیە مەسەلەن کوڕێک قسە ئەکا لەگەڵ کچێکا ئەچێ سەوتی کچەکە تەسجیل ئەکات و دوایی بڵاوی ئەکاتەوە. بەڵێ ئەوە فەیسبووکە یان بە کامێرەکە قسەکە ئێمە فەیسبووک. وەڵای نازانم چی بڵێم ئەوە باش نییە. ڕێنمایی من بۆ کەسانەی کە یەنە سەر ئەنتەرنێت و بە ڕێنمایەکی خراپ بەکارێنن داواکارم لێیان بەو شێوەیە بەکاری نەیەنن ئەنتەرنێت بۆ علم و زانیاریە نەوەکو بۆ ڕێگەی خراپە زۆر شت ئەو زۆر ئەوانەی تێ ئەکەوێ لای خۆمان ئێمە کە یەنە ئەم سەنتەرە ئەو شتانە ڕوەیات بەڵام من پێیان ئەڵێم داواکارم لێیان بە هیچ شێوەیەک دوای ئەو شتە نەکەون و کەس لەکەدار نەکەن پێوەی چی کچ کوڕ لەکەدارکا و چی کوڕ کچ لەکەدارکا وەکو یەکە. وەڵایی مۆبایل بۆ کاری باشە کراوە بۆ بۆ کارێک کراوە کە کاری باشی پێ بکەی بۆ ئیشی زەرور نەک بۆ ئەوەی کە بە غەڵەت بەکاری بێنی. وەڵای ئەوە کارێکی باش نیە من بە باشی نازانم کە ئەنتەرنێت و مۆبایل بۆ ئەو شتانە بەکار بێنن بە ڕای من کارێکی باش نیە. وەڵای بە ڕای من یەعنی نەیەڵن ئەو کارە بکرێ و خۆیان هەموو کەسێک لەلایەن خۆیەوە ئەو کارانە نەکا باش نیە.